هێشتا وەفدی دانوستانی بزووتنەوەی گۆڕان لە پیرمام نەگەڕابووەوە لە ڕێگەی کەناڵی کێنێنەوە دەقی ڕێکەوتن نامە سیاسیەکەی بزووتنەوەی گۆڕان و پارتی دیموکراتی کوردستان بۆ پێکهێنانی حکومەت بۆ ڕایگەشتی بڵاوکرایەوە. بزووتنەوەی گۆڕان لە پێناوە ئاگابوونی تەواوی هەڵسوڕاوان و لایەنگران و ڕایگەشتی بەردەوامە لە خستنەڕووی ورد و دریشتی ڕێکەوتن و ناوەڕۆکەکەی. لەو چوارچێوەیەدا ڕێخەری گشتی بزووتنەوەی گۆڕان لەگەڵ هەڵسوڕاوانی ڕایەڵە و بازنەکانی مەکوی سلێمانی بزووتنەوەی گۆڕان کۆبووە. تێیدا دەقی ڕێکەوتنەکەی خستە بەردەمیان و ڕوونکردنەوەی پێویستی لەو بارەیەوە خستە ڕوو. ئەوکات ڕێخەری گشتی بزووتنەوەی گۆڕان لە بەردەم سەدان گۆڕانخواز و هەڵسوڕاوانی بزووتنەوەی گۆڕاندا بە وردی باسی ئەو ئەمانەتەی کرد کە دەنگدەرانی گۆڕان وەک متمانەیە بە بزووتنەوەی گۆڕانیان بەخشیوە. لەو کۆبوونەوەیدا ڕێخەری گشتی ئاشکرای کرد بزووتنەوەی گۆڕان ماوەی شەش مانگی وەک سەقفێکی زەمەنی دیاری کردووە بۆ جێبەجێکردنی ئەو بەرنامە چاکسازی لەگەڵ پارتی دیموکراتی کوردستاندا لە کابینەی حکومەت لەسەری ڕێکەوتوون کە تێیدا لابردنی پاشەکەوتی موچۆ و باشکردنی بژێوی ژیانی خەڵک و دابینکردنی خزمەتگوزاری و چاکسازی ڕیشەیی لە هەموو جومگەکانی دەسەڵاتی لەخۆ گرتووە. ڕێخەری گشتی بزووتنەوەی گۆڕان لە بەردەم گۆڕانخوازان داوتی هەر کاتێک زانیان حکومەت جددی نیە لە چاکسازی ئەو کات لەگەڵ ئەو لایەنە سیاسی ڕێکەوتنیان کردووە دانیشتن دەکەن و ڕێگەی تری پێکەوەی دادەنێن تا ئەو کاتەی گۆڕانکاری لەم وڵاتەدا ڕوودەدات با ڕاستەی چاکردن و باشکردنی بژێوی ژیانی خەڵک. ئەو هەڵسوڕاوانی بزووتنەوەی گۆڕان لەو کۆبوونەوەیدا ئامادەبوون بە متمانەیەکی زۆر و گەورەوە لە هەنگاوەکانی ئایندەی بزووتنەوەی گۆڕان دەڕوان و دەڵێن بە درێژایی 27 ساڵی ڕابردوو هەر ڕێکەوتنێکرابێت لەسەر بنەمای دابەشکاری و پشک پشکێنە بووە. بەڵام دڵخۆشن کە بزووتنەوەکان لەسەر بەرنامە و پرۆژە و هەنگاوەکانیان بۆ چاکسازی بەژاری حکومەتیان کردووە. لە 27 ساڵی ڕابردووە ئەم ڕێکەوتنانی کە کراوە لەبین حیزبەکانی ترا هەمووی ڕۆتیری بوو، هیچی تیا بەسەر نەبوو، هەبوو لەسەر نەوت و پارە و داهات بووە. ئەمڕۆکە ورد و دریشتی کۆبنەوەکەی بۆ هەرسوڕاوانی بزنەوەی گۆڕان شی کردەوانێ و ئێمە وەکو جوێبیستی بووین لە ماوەی شەش مانگی بجێبەجێ کرێ، ئەگەر نەکرا لە ماوەی شەش مانگی ترا پیان ئەڵێن ستۆپ. ئێمە لە هەوڵەوە ئازانین کە هەموو پرۆسەکان بە شەفافانە ڕۆشتووە، هیچ شتێک بە ژێربەژێر نەکراوە. لە هەنێ حیزب ڕێکەوتنەکەن ئەندامی مەکتەبی سیاسەکانیشان ئاگاداری ڕێکەوتنەکان نین. بەشداری ڕاستەقینە ئەبێ بکات و بڵێن نیوەش پێدراوە کە بەشداری ڕاستەقینە ئەبێ کە ئەوش لە کۆتایە بە بژوندی کۆمەڵانی خەڵکی کوردستان دەگەڕێتەوە. ئەم خەڵکە برسی و تینوێتی، ئەم خەڵکە مانووە، ئەم خەڵکە ئەوانە بەشکەمە خۆیان کە ئەم ڕێکەوتنە ئەم کابینەی نوێ باش بێ بۆ ئەو میلەت. هیچ کاتێ بزووتنەوەی گۆڕان لەسەر مافی خەڵک خۆش نابێت. داوا لە خەڵکی کوردستانەکەم دەستخۆشی لە بزووتنەوەی گۆڕان بکات. ئیشەڵا پشت بەخوا پشت بەخوا بەرەوە پێش ئەچ. ئاشکراکردنی دەقی ڕێکەوتن نامە سیاسیەکەی بزووتنەوەی گۆڕان بۆ هەڵسوڕاوەکانی دەرخەری ئەو ڕاستییان کە بزووتنەوەی گۆڕان نەک هەر ڕێکەوتنەکە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان بەڵکو هەر ڕێکەوتنێکی تر لەگەڵ هەر لایەنێکی سیاسی تردا لەسەر بنمای و شەفافیەتە دەبێت، چونکە تێکڕای ڕێکەوتن نامە سیاسیەکانی بزووتنەوەی گۆڕان لەگەڵ هەر لایەنێکی سیاسی لەسەر بنەمای خزمەتکردنی خەڵکی کوردستانە. ڕێڕامێک کێنێن؟ سلێمانی.